قژمان بەرەو قژمان بەرەو قژمان بەرەو وەرە بەم خونچە گیان ئێستا کۆ مەکە کاک مەکە بە ناوی خوا سڵاوتان لێبێ هەتا فریا بکەوینە مە کاکە مالیکە مالیک سی کاکە کاکە هات سێ کاکە کاکە مالیکە ها ئاوەی باشی بۆ بکە بای بای ئینجا ئەمەش دادە خونچەیە ئەمەیان کاکە مالیک ئەمان کاکە موبینە خۆناوەکەتە بیر بردمەوە یاخوا ئەمە درێژ بی ئاوا تا ئێستا ئازانی خەریکی چین دەست بۆ قژی مەبە خونچە گیان ئۆی بەرەو قژمان بەرەو قژمان بەرەو خونچە گیان ئێستا حەوت ساڵی تەمەنە پێ ساڵ و نیە متابعاکەین لەگەڵیا تەواو متکات دانا ئەمە شیان ها ئەڵێ لەسەر ئەو گلیم لەکان هەڵە دەستکا بە چاومە ئەمە ئەمە تۆ ماکە کاکە قژی ڕامەکێشە کاکە مالیکیش چەند ساڵەتی ئێستا پێ ساڵ و نیوە لەگەڵیشە چەند ساڵ خەریکین سێ ساڵ و نیوە سێ ساڵ ئەمیش لە سەرەتای نەدەرهاتنەوە خەریکین لەگەڵ یا اینجا کاکە تۆ چۆڕۆ بەڵای باوکە کاک دانا بۆم باس بکە خونچەگیان پێشەمەدانی چۆم و ئێستا دانی چۆنە سەرەتا تەمەنی سا دوو ساڵە بوو ساڵۆنی بۆ دوو ساڵە بوو لە دوای خواردنی شیری دایکی دانەکانی زەر بوو بەڵێ لە دوای سەردانیکردنی تۆ سپاس بۆخوا بەکارهێنانی چەند عیلاجێک و چەند پێم وابێ فلۆراید بوو بەڵێ. سپاس بۆخوا هەتا ئێستا نەدان ئێشا هیچ شتێکی نەبووە ئەی کاکە مالیک کاکە مالیکیش هەر بە هەمان شێوە وەکو دادە خونچار بە هەمان شێوە ئاوا بوو بەڵێ. سپاس بۆ خوا دانیشەوشتیان نەما و زۆر سەلامەتن بەخوا سپاس بۆ خوا. بەزیابێ موبینیش دەستمان کردەوە بە پاراستنی دانەکانی ئەوەی کە زۆر تایبەتە لەم ئەمانات بووی چەندان هەڵکێشاوە نەخێر بەخوا بەزیابێ دەرزیشم لێ نایەوە نەخێر سپاس بۆ خوا ئەمە ئەو شتەیە کە لەوانەیە بە جادووی تێبگەن بەڵام جادوو نییە دوای فەزلی خوا کۆمەڵێک ڕێنمایی ئاسانە بە دایک و باوکە کە ئەڵین و دەمودانیان پارێزین لە کلۆر بوون ئەمڕۆ خونچە و مالیکیش نازم بۆ بیر زەنگەکەی لایەن نە بەڵام ئەو دوانە زەنگەکان لە کە ددانیان پارێزراوە لە کلۆر بوون و هیچمان نەکردووە تەنها وەنەتان لەسەر گوێ لە ڕێنمایەکانمان بگرن و پشتیوان بەخوا لە ئازار و کلۆربوونی دانتان پارێزین هیچ ڕێنمایەکە بۆ داکان و باوکان کاک دانا تەنها ئەوەیە کە دانیان پاک بشۆن و مناڵەکانیان لە کاتی خۆیان سەردانی دکتۆر بکەن بەڵێ ئەوە باشترین ڕێنماییە کە دکتۆر ڕێنماییت بکە سپاس بۆ دکتۆرەکان و بۆ جەنابیشت دەست خۆش زۆر سپاسە. سپاس بۆ خوا سپاس بۆ ئێوە بیرتان بێ کە فوتان لە یەکەم مۆمی تەمەنی مناڵەکانتان کرد سەردانمان بکەن پشتیوان بەخوا لە ئازار و کلۆربووین دانیان پارێزین یاڵا بای بایشیان بۆ بکەین دای بە بایشەوە کە تۆش هەر بژی دەر بژی.